بسم اللە الرحمن الرحیم الحمد لله رب العالمین والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وصحبه أجمعين أما بعد اللهم أرنا الحق حقا وارزقنا اتباعه وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه. بەڕێزان، گەیشتین لە علومی قورآن، گەیشتنە الفصل الأول علوم نزول القرآن الكريم. دیارە دەیکات بە پێنج بەش. بەشی یەکەم باس لە الوحی، دووەمیان کەیفیەت و نزول القرآن، چۆنیەتی هاتنە خوارەوەی قورآن، سێیەمیان أول ما نزل من القرآن وآخره، یەکەم ئاەت کە لە قورآن دابەزیوە، کۆتا ئاەت یان یەکەم سوڕەت وە کۆتا سوڕەت، هەروە چوارەمیان زانستی المکی والمدنی، پێنجەمیان أسباب نزول القرآن. یەکەمیان الوحی، سروش یان پەیام. الوحی لغة، لە ڕووی زمانەوانی دەفەرمێ إلقاء علم في خفاء، یعنی پێدانی زانست، بەڵام پێدانێکی چۆن؟ خەفا، یعنی لە بەشاراوەیی، بەنهێنی. بۆی دەفەرمێ ويطلق على كل ما يحصل من ملق ومتلق، بەکاردێتن بۆ هەموو ئەوی کە بەکاردێ، ملقی ئەوەی کە ئیلقا دەکا، یعنی کە ناردوویتی، متلقین ئەو کەسێک کە وەردەگریتن، من إلقاء علم بطريقة خفية، بە پێدانی زانستێک بەڵام بە شێوەیەکی، بە ڕێگایەکی نهێنی. والذي يعنينا في هذا المبحث، ئەوەی کە بۆ ئێمە گرینگە لەم باسە، پێی دەگوترێ هو الوحي الإلهي، وحی پەروەردگار، وحی خودایی، وهو وحي الله تعالى إلى بعض خلقه، وحی پەروەردگارە، پەیامی پەروەردگارە بۆ هەندێک لە دروستکراوەکانی. وقد وردت آيات عديدة تخبر عنه، چەند ئاەتێکمان هەیە کە باس لەمە دەکاتن. دەتوانین ئێمە کۆی بکەینەوە، بیکەین بە دوو بەش. بەشێکیان الوحي العام إلى غير الأنبياء، وحی گشتیەکەیە کە بۆ جگە لە پیامبەران، سەلامی خۆیان لەسەر بێ، والوحي الخاص بالأنبياء، و ئەو وحی کە تایبەتە بە پێغەمبەران. یەکەمیان الوحي إلى غير الأنبياء، الوحي بمعنى العام، ئەو سروشتە یان ئەو پەیامەی کە بۆ غەیری پەیامبەران هاتووە، سەلامی خۆیان لێبێ، یان دەتوانین بڵێین پەیامی بە مانای گشتیەکەی، وهو داخل ضمن المعنى اللغوي للوحي، ئەوەشیان داخلی ئەو واتە زمانەوانی لە بۆ سروشت هاتووە شمولی دەکان، ئەوی لە خۆی دەگریتن. لەوانە بەڕێزان وحي الله لبعض البشر من غير الأنبياء، دیارە ئەو وحی خدای پەروەردگارە بۆ هەندێک لە مرۆڤەکان کە پێغەمبەر نەبوونە، وەکو لەوانە وهو الإلهام الفطري للإنسان، ئەو ئیلهامە فطرێک کە بۆ مرۆڤ هاتووە، وەکو ئەوەی کە خوای گەورە لە سوڕەی القصص لە ئاەتی حەفتەما دەفەرمێ وأوحينا إلى أم موسى أن أرضعيه. دیارە ئەو وەحیە کە پێدانی زانستێکە بە شێوەیەکی نهێنی بۆ لای دایکی موسا عەلەیهی سەلام، بەڵام ئەوی کە باسکراوە لە ڕێگای جیبریل عەلەیهی سەلام نەبووە، یعنی وەکو پێغەمبەران نەبووە، وەکو ئیلهامێکی فطری بۆ خوای گەورە خستوویتە ناو دڵی دایکی موسا عەلەیهی سەلام. هەروەها خوای گەورە دەفەرموێ لە سوڕەی المائدە لە ئایەتی 111 وإذ أوحيت إلى الحواريين أن آمنوا بي وبرسولي، خدای پەروەردگار کە وەحی کردووە بۆ لای حەوارییەکانی عیسا عەلەیهی السلام، بەڵام ئەو جۆرە وەحیە یعنی پێدانی زانست بە شێوەیەکی نهێنی وەکو پێغەمبەران لە ڕێگای جیبریل عەلەیهی السلام نەبووە. دووەمیان وەحی پەروەردگارە بۆ مەلائیکەتەکان، هەروەکو لە غەزوەی بەدر لە سوڕەی ئەنفال لە ئایەتی 12 خوای گەورە دەفەرمێ إذ يوحي ربك إلى الملائكة أني معكم فثبتوا الذين آمنوا. لێرە إذ يوحي ربك إلى الملائكة بە هەمان شت، وەحی پەروەردگار بۆ فریشتەکان، سەلامی خوای گەورەیان لێبێ، کاروەکو لە غەزوەی بەدر ڕوویدا. سێیەمیان وەحی پەروەردگار لبعض مخلوقات غير العاقلة كوحيه للنحل، وەحی پەروەردگار لە بۆ هەندێک لە دروستکراوەکانی کە عەقڵیان نییە، ژیریان نییە، وەکو بۆ مێشەنجوین کە دەفەرمێ وأوحى ربك إلى النحل، کە لە سوڕەی نەحل لە ئایەتی 68 هاتووە، یان ووحيه إلى السماء، وحی پەروەردگار بۆ ئاسمانە وأوحى في كل سماء أمرها، وهەروەها وحی پەروەردگار بۆ زەوی بأن ربك أوحى لها أي للأرض لە سوڕەی الزلزلە کە ئایەتی پێنجە. بەڕێزان، ئەم جۆرە وەحیە بە هەمان شت، هەمان ینی مانای زمانەوانی لە خۆی دەگری، پێدانی زانستێک لە ڕێ ینی بە شێوەیەکی نهێنی. دووەمیان الوحی الی الانبیاء پەیام بۆ پەیامبەران سەلامی خوایان لێبێ ئەو بە مەعنای خاصەکە تایبەتمەندیەکەی دەرێ وهو الوحی بالمعنى الشرعی ئەو وحیەیە کە بە مانای شەرعیەکەیە دەتوانن پێناسەی بکەن بڵێن اعلام الله لنبی ئاگادارکردنەوەی پەروەردگارە بۆ پێغەمبەرێک من ئەنبیاهی لە پێغەمبەرەکانی بەچی یەکەم شت بنبووەتی پێی دەڵێت کە تو پێغەمبەری منی پەیام هێنەری منی وما يتبعها من أوامر دواتر ئەوەی کە بەدوایدا دێ لە فەرمانەکان و نەواهین لە نەهیکردنەکان و ئەخبار هەواڵ پێدانەکان بەڵام بکەیفیەت معینە بە شێوەیەکی دیاریکراو کە هەندێک شت باس کراوە لە فەرموودەکان هاتووە باسی دەکەین إن شاء الله. ئینجا وقد ورد في الكتاب والسنة في مواضع كثيرة لە قورآن و لە سونەتی پێغەمبەر صلی الله علیه و سلم لە هەندێک شوێن هاتووە کە شوێنەکان زۆریشن وله طرق متعددة بە چەند ڕێگایەکەوە هاتوون کە لە سوڕەی شوڕا لە ئاەتی ئاەتێک لە سوڕەی الشورى هاتووە لە ئاەتی 51 دەفەرمێ وما كان لنبي أن يكلمه الله إلا وحيا. بۆ هیچ بەشەرێک نییە مرۆڤێک نییە کەوا لەگەڵ خوای پەروەردگار قسە بکە ئیلا لە ڕێگای وحی نەبێ ئەو من وەراء حیجاب یان لە دوای پەردە ئەو یورسل رسولا یان پێامبەرێکی بۆ بنێری کە مەبەستی پێ مەلائیکەتێکە فیوحی بئذنه ما یشاء وحی بۆ باتن بەوەی کە خدای پەروەردگار ڕێگای پێداوە دەتوانین درێژە پێ بدەن سەبارەت بە وحی بە مانای شەرعیەکەی یان بە مانای تایبەتمەندیەکەی. بیکەینە چەند بەشێک، بەشێکیان یەکەمیان ان یلهم اللە نبیه ما یریده ئەوەیە کە خوای گەورە ئیلهام دەکا بۆ پێغەمبەرەکەی کە خوا چی دەوێتن بإلقاء ذلك في روعه أي في قلبه في خاطره دەخاتە ناو دڵی جا ئیما یەقظەتەن جاروها لە حالەتی یەقظە یعنی پیامبەرەکە پێغەمبەرەکە لە حالەتی ئاگابوونە و ئیما مناما في رؤيا يراها یان لە خەودا لە خەودا لە کاتی نووستنا بینیوتی لە خەوندا لە کاتی نووستنا هەروەکو ئەوەی کە بۆ ئیبراهیم عەلەیهی سەلام ڕوویدا کاتێک سەبارەت بە سەربڕینی کوڕەکەی کە لە سوڕەی صافات لە ئایەتی 102 دا دەفەرمێ فلما بلغ معه السعي قال يا بني إني أرى في المنام أني أذبحك سەیرکە دەرێ أرى في المنام وشەی منام یعنی ئەوە چۆن ڕوویدا ئەو جۆرە ئیلهامە لە کاتی لە خەوندا. فەرمانەکە چیە، انی اذبحک فانظر ماذا تری قال یا ابت افعل ما تؤمر ستجدنی ان شاء اللە من الصابرین. ئەوە دیارە ئەو وەحیە چۆن دەزانین دەرێ بدلالة رد ابنه اسماعیل علیه السلام افعل ما تؤمر فەرمانی پێکراوە یعنی وەحیەکی شەرعیە بەڵام بە چ ڕێگایەک بە ڕێگای لە خەونا بینیتی. بە هەمان شت ئەوەش بۆ پێغەمبەرمان محمد صلی اللە علیه وسلم ڕووی داوە لە سوڕەی فەتح لە ئایەتی 27 خوای گەورە دەفەرمێ لقد صدق الله رسوله الرؤيا شەی ڕؤیا ئەوە دیارە بالحق لتدخلن المسجد الحرام إن شاء الله آمنين محلقين رؤوسكم ومقصرين لا تخافون لێرە دەفەرمێ رسوله الرؤیا لە خەونا بە هەمان شت پێغەمبەر صلی الله علیه وسلم بۆی ڕووی داوە کەوا فەتحی شاری مەککەی بۆ دەکرێتن. سێیەمیان، ان یکلمه من وراء حجاب، خوای پەروەردگار قسەی لەگەر دەکا بەڵام بە موباشەری بە ڕاستەوخۆی نا، بەڵکو پەردەیەک لە نێوان پەروەردگار و ئەو پێغەمبەرەیە کە خوای پەروەردگار قسەی لەگەڵ کردووە، فلا یری النبی ربه، نەبیەکە پێغەمبەرەکە خودای پەروەردگاری نەبینیوە، ولكن یسمع کلامە، بەڵام گوێی لە قسەکانی پەروەردگار دەبێتن. ئەوە بۆچ پێغەمبەرێک ڕوویداوە بەڕێزان وقد وقع هذا لموسى عليه السلام في بدء الوحي إليه لە سەرەتای هاتنە خوارەوەی وەحی بۆ لای وفي ميعادهم مع ربه لأخذ الشريعة کاتێک کە ئەو کاتەی دیاری کرد و خوای پەروەردگار چوو بۆ لای خوای پەروەردگار بە هەمان شت ڕوویدا کە لە سوڕەی ئەعراف لە ئایەتی 143 دا دەفەرمێ ولما جاء موسى لميقاتنا وكلمه ربه خودای پەروەردگار قسەی کرد بەڵام من وراء حجاب یان لە سوڕەی النساء ئایەتی 164 دەفەرمێ وکلم الله موسى تکلیما ئەوە بۆ موسا علیه السلام ڕووی داوە بۆ پێغەمبەریشمان بەڕێزان ئەوە لە حادیثەی المعراج کاتێک کە بەرز بۆ بۆ ئاسمان بە هەمان شت پەروەردگار فەرمانی پێکرد کەوا پێنج نوێژ لەسەر ئومەتەکەی واجب دەبێتن ئەوەش بە هەمان شت پەروەردگار قسەی لەگەر پێغەمبەرمان کردووە صلی الله علیه وسلم بەڵام من وراء حجاب پێغەمبەرمان پەروەردگاری نەبینیوە. سێیەم زۆریان بەڕێزان ان یرسل رسولا من الملائکە دەبینی پیامبەرێک لە مەلائیکەت پەروەردگار ناردوویتی بۆ پێغەمبەرەکەی. ئەوەش غالیبەن ما ئەو مەلائیکەتەی کە هەنێردراوە مورسەلە جبریلە علیه السلام، خاصة إن كان الأمر يتعلق بالنبوة والشريعة ئەگەر هاتوو پەیامەکە پەیوەنددار بێ بە پێغەمبەرایەتی و بە شەریعەتە. وقد يرسل غيره لأمور أخرى غەیری جبریل علیه السلامیش هاتووە بەڵام بۆ وەحی بۆ نبووەت و شەریعەت نەهاتووە بۆشی تر هاتووە هەروەکو لە چەند ئاثارێکدا ئاماژەی پێکراوە. بۆیە ئەوەش کە پەیوەندارە بە شەریعەت زیاتر ئەوە گرینگتر بووە، ئەوە زیاتر باس کراوە لە ناو هەموو مەلائیکەتانیش کەوا جیبریل عەلەیهی سەلام دیار کراوە بۆ ناردنی وەحی بۆ لای پیامبەرەکانی. چۆنێتی وەحی بە واسیتەی لە ڕێگای جیبریل عەلەیهی سەلام دیارە دەتوانین لێرە قسە بکەین سەبارەت بە چۆنێتی هاتنە خوارەوەی جبریل علیە السلام بۆ لای پێغەمبەر لە دوو ڕێگا، کیفیە تلقی جبریل علیە السلام القرآن من اللە، سەرەتا جبریل علیە السلام چۆن ئەم قورئانەی وەگرتووە لە پەروەردیگار، دواتر و کیفیە تلقی النبی القرآن من جبریل، چۆن پێغەمبەر سەڵات و سەلامی خوای لێ بێ ئەم قورئانەی لە جبریلا وەرگرتووە. یەکەمیان چۆنیەتی وەرگرتنی جبریل قورئان لە پەروەردیگارە. لە سوڕەی بەقەڕە لە ئایەتی 30 هاتووە، کاتێک کە پەروەردگار قسەی لەگەل مەلائیکەتان کردووە دەفەرمێ، وإذ قال ربك للملائكة إني جاعل في الأرض خليفة قالوا أتجعل فيها من يفسد فيها ئەوە على چێ؟ على إيحاء إليه يعني إليهم لە ڕێگای وحی بۆیان یان إذ يوحي ربك إلى الملائكة أني معكم بە هەمان شت کە لە سوڕەی ئەنفال لە ئاەتی 12 هەروەها لە سونەی پێغەمبەر صلی اللە علیە وسلم باس لە چۆنیەتی وەحی کردن بۆ لای مەلایکەتان و گوێرێ بوونیان کاتێک لە ئاسمان جیان لە قسەی پەروەردیگاری و هەروەکو لەو فەرموودەی کە عەبدوڵڵای کوڕی مەسعود ڕەزای خوای لێ بێ باس دەکا دەفەرمێ پێغەمبەر صلی الله علیه وسلم فەرموویتی اذا تکم الله بالوحی ئەگەر پەروەردیگار قسەی بکا بە وەحی سمع اهل السماء ئەوەی کە لە ئاسمانە جێی لێ دەبی چی جێ لێ دەبی دەفەرمێ للسماء صلصلە صلصلە بەڕێزان ئاس زنجیرێک ئەگەر لەسەر بەردێک لەسەر شتێک ڕابکێشی دەنگی چۆن دێ خڕەخڕی دێتن یان زڕەزڕی پێی دەگوترێتن ئەو پێی دەگوترێت صلصلە دەفەرمێ کە جەڕی سلسلة على الصفاء ڕاکێشانی زنجیرێک لەسەر بەردێک کەوا ئەو بەردە یعنی تاتە بەردێک بی هیچ خۆڵ و هیچ جیا و هیچ شتێکی لەسەر نەبیتن. دەفەرمێ فیصعقون مەلائیکەتەکان ئەوەی کە جێی لێ دەبی لە خۆیان دەچن. فلا يزالون كذلك بەم شێوەینە حتى يأتيهم جبريل حتى وەکو جبريل عليه السلام دێ بۆ لایەن حتى إذا جاءهم جبريل فزع عن قلوبهم کە جبريل عليه السلام دێ بۆ لایەن ئەوەی کە لە ناو دڵ ئەو ترسێک کە لە ناو دڵیانە نامینێتن. قال جبريل عليه السلام دەفەرمێ فيقولون ئەوان دەڵێن قال برن کە نەقل کرا عبدالله کوڕی مەسعود دەفەرمێ کە لە پێغەمبەر صلی الله علیه و سلم نەقل دەکا کە پێغەمبەر سلام فەرموویتی فيقولون ملائکەتەکان دەڵێن یا جبريل و ئەی جبريل عليه السلام ماذا قال ربك پەروەردگارت چی وت؟ فيقول الحق ئەوەی پەروەردگار وتویتی حەقە. فيقولون الحق الحق پەروەردگار حەقی ورد پەروەردگار حەقی وت. جا لێرە ئەگەر بێ و سەیری کەین شێوازی قسەکردنەکەی پەروەردگار یعنی دەنگێک بووە قسەکردنێک بووە بە شێوەی وەحی ئەهلی سەما دەرێ سەمیعە وشەی سەمیعەنی گیان لێ بووە بەڵام چۆنیەتەکە وەکو دەنگێک سەوتێک لەوێ پەیدا بووە لە ترسی سەوتەکە لە خۆیان چوون یوسعق کو لە خۆ چوونە ئاگال ینی کەتنە ئەو حالەتەی ئینجا کە جبریل علیە السلام چوو ئەو ترسیان لەسەر نەماوە و ئینجا فەرموویتی ئەوە چ بوو یعنی گیان لە دەنگەکەی بووە چ بوو ئەو دەنگە؟ جبریل علیە السلام پێی فەرموونە ئەوە حەقە مەبەستی پێ قورئانە. والقرآن من الوحي قرآنش لوحي الذي تلقاه جبريل عليه السلام سماعا من الله تعالى بلفظه المخصوص. قورآن لەو وەحیەیە کە لە جبریل علیە السلام گوێی لێ بووە لە پەروەردیگارە بەڵام بە لەفظێکی تایبەتمەند مباشرة بلا واسطة. بە ڕاستەوخۆی بەبێ هیچ واستەیەک ئەوە دەتوانین برە ڕەدێکە لە بۆ معتەزیلەکان چونکە معتەزیلان دەڵێن ئەو قورئانە وەکو خوای گەورە خەڵقی کرد دەبێتە مەخلوق لەسەر شێوەی شتێک جبریل علیه السلام لەوی وەرگرتووە نەک مباشرەتەن لە پەروەردیگارە. ئینجا ونزل به على نبينا محمد صلى الله عليه وسلم كما سمعه من ربه عز وجل. جبریل علیە السلام چۆن بیستی لە پەروەردگار هەمان شت بۆ محمد علیه الصلاة والسلام دەینی، هەروەکو خوای گەورە لە سوڕەی الشعراء ئایەتی 192 195 دەفەرموێ وانه لتنزیل رب العالمین نزل به الروح الامین کە جبریل علیه السلام على قلبك کاف محمد صلی الله علیه وسلم لتكون من المنذرین بلسان عربی مبین. ئینجا وليس للرسولين الكريمين جبريل ومحمد بۆ ئەو دوو پێغەمبەرە هەم جبریل علیه السلام هەم محمد صلی الله علیه وسلم هیچیان بۆ نییە إلا مجرد تبلیغ تەنها پێگەیاندن تەبلیغی رسالەتە چۆنیان گوێ لێ بووە بەو شێوەش بگەیەنن یعنی نەیانتوانێت نە شتێک زیاد بکەن نە شتێک کەم بکەن. ئەوە زانیمان شێوازی وەرگرتنی جبریل علیه السلام چۆن ئەو وەحیەی لە پەروەردگارە وەرگرتووە. بینە سەر بەشی دووەم بابزانین محەممەد صلی الله عليه وسلم چۆن ئەو وەحیەی وەرگرتووە لە جبریل عليه السلام. چۆن دەزانین بەڕێزان ئەوەش لە سونەی پێغمبەر صلی الله عليه وسلم هاتووە باز لە چۆنیەتی ئەو جۆرە وحیە دەکاتن لە ڕێگەی جبریل عليه السلام بۆ پێغمبەر صلی الله عليه وسلم لەو کاتێک کە لێی وەرگرتووە. عائشەی دایکی ئیمانداران ڕەزای خوای لێ بێ دەفەرمێ حارثی کوڕی هیشام پرسیاری کرد لە پێغەمبەر صلی الله علیه وسلم فقال یا رسول الله ئەی پەروەردگارە ئەی ئەی رسول الله ئەی پێغەمبەری خوا كيف يأتيك الوحي؟ وحي چۆن بۆ لای تۆ هاتووە؟ فقال رسول الله صلى الله عليه وسلم پێغەمبەر صلی الله علیه وسلم فەرمووی احيانا يأتيني مثل صلصل الجرس. هەندێک جار بۆم هاتووە وەکو دەنگی چی؟ وەکو دەنگی جەڕەس. جا کە دەرێ صلصلە صلصلە عینە بە هەمان شت دەنگی حەدیدە صوت الحدید اذا تحرك من شدته ئاسن ئەگەر بیجوولێنی چۆن دەنگی دێ دەرێ دەنگەکەی ئەو هایە جەڕەس ئەوە دیارە کە سەوتی ئاگادارکردنەوەیە بەڵام دەفەرمێ وهو اشد علی ئەو زۆرەیان زۆر کاریگەرە لەسەر من فیفصم عنی کاتێک کە وەحیەکە نامێنێ وقد وعیت عنه ما قال ئەوەی بۆم هاتووە هەمووی تێگەیشتوم ئەوە جۆری یەکەمیان. جۆری دووەم وأحیانا هەندێک جار يتمثل لي الملك رجلا ئەو مەلەکە ئەو مەلائیکەتە خۆی دەکا بە بەشەر مرۆڤێک پیاوێک فيكلمني قسەم لەگەر دەکا فأعي ما أقول تێدەگەم کە ئەوەی بێ من دەڵێ. جا کەواتە دوو شێواز بوون یان ئەوەتەیە حالەتێک وەکو دەنگێک بۆی هاتووە دەنگێکی ئاسن بەم شێوە بەڵام زۆر کاریگەری سەر پێغەمبەر بە صلی الله علیه وسلم دووەمیان یعنی جبریل علیه السلام وەکو مرۆڤێک بۆ لای هاتووە وحی بۆ هیناوە حالەی یەکەم ئەوە ئەظهرە ئەوە زۆرترین یعنی قورآن بە شێوازەی دابەزیوە هەروەکو لە سوڕەی شعراء وإنه لتنزيل رب العالمين نزل به الروح الأمين على قلبك لتكون من المنذرين زۆربەی قورآن بەم شێوازە دابەزیوە بەڕێزان. بابزانین ئایا سەحابەی بەڕێز هەستیان بەو شدەتە بەو توند و تۆڵیە کردووە؟ بەڵێ وقد لاحظ الصحابة تلك الشدة هەستیان بەو توندیە کردووە کە پێغەمبەر صلی الله علیه و سلم لە کاتی هاتنە خوارەوەی وحی هەستیان پێ کردووە. چۆن؟ عبادەی کوڕی الصامت دەفەرمێ ڕەزای خوای لێ بێ كان النبي صلى الله عليه وسلم إذا أنزل عليه كرب لذلك دەفەرمێ زۆر یعنی خەمبار دەبوو. دەفەرمێ وتربد له وجهه یعنی دەموچاوی وەکو غوبار لێ دەهات ڕەنج و غوبار ڕەنجی خاچی یعنی هەندە کاریگەری لەسەر دەکرد و هەروەها دایکمان عائشە ڕەزا و ڕەحمەتی خوای لێبێ لە قسەی ئیفکا دەفەرمێ فأخذه ما كان يأخذه من البرحاء برحاء یعنی چۆن کەسێک تای بگری دەموچاوی چی لێ دێتن عند الوحی ئەوهای لێ دەهات پێغەمبەر صلی الله عليه وسلم حتى إنه ليتحدر منه مثل الجمان من العرق یەعنی ئارەقەی دەکرد ئەو ئارەقە کە لە دەموچاوی ئەو پشکە ئاوانە کە وەکو ئارەقە دەهاتنە خوار دەموچاوی وەکو لؤلؤ یەعنی وەکو لؤلؤێکی کسکا دەهاتە خوارێ فی اليوم الشتاء شاتی یعنی لە ڕۆژێکی سارد من ثقل القول لەبەر قورسایی ئەو وحی کە بەسەری دەهاتە خوار الذي أنزل عليه بەسەریدا دابەزیوە. جا ئەوەی کە سەحابەی بەڕێز ڕەزا و ڕەحمەتی خۆیان لێبی هەستیان پێ کردووە یعنی زانیتیان کە ئەو حالەتێک کە بەسەر پێغەمبەر صلی الله علیه وسلم داهاتوە هەستیان پێ کردەوە حالەتی وحیە بۆیە کاریگەری ینی لەسەر ئەندامەکانی دەرەوەی پێغەمبەر سەلام کاریگەری داوەتەوە هەستیان پێ کردووە. دووەم زۆریان کەیفیەت نزول قورآن بابزانین قورآن چۆن دابەزیەوە بەڕێزان دەفەرمێ نزل القرآن الكريم في شهر رمضان قورئانی پیرۆز لە مانگی ڕەمەزان دابەزیوە هەروەکو دەفەرمێ شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان لە سوڕەی بەقەڕە ئایەتی 185 لە چ شەوێکە وذلك في ليلة القدر قال تعالى إنا أنزلناه في ليلة مباركة کە لە سوڕەی دوخان. و هەرۆ دەفەرمێ إنا أنزلناه في ليلة القدر ەوە کە لە سوڕەی قەدر. عەبدوڵای کوڕی عەباس ڕەزا و ڕەحمەتی خوای لەسەر بێ لە تەفسیری ئایەتە دەفەرمێ أنزل القرآن جملة واحدة، قورئان بە یەک پارچە هاتۆتە خوارەوە، هاتۆ چێن دەرێ ئاسمانی دنیا لە چ شەوێک؟ لە شەوی قەدرە. فكان بموقع النجوم، نجوم یعنی قسط قسط یعنی پارچە پارچە، بەپێی ئەو پارچە پارچەی فكان الله ينزله على رسوله، بەم شێوە دەیهینا خواری بۆ سەر پێغەمبەرەکەی بعضه في إثر في إثر بعض لە دوای یەک. دیارە کە شارەزان ئێوەی بەڕێز زۆر جار شتتان بیستوە قورئان لە مدەی 23 ساڵ دابەزیوە، 13 ساڵ لە مەکە 10 ساڵیش لە مەدینە. چۆنێتی هاتنە خوارەوەکەی دیارە یەکەم جار کە هاتوتە ئاسمان دنیا بە یەک پارچە هەر هەمووی، دواتر بە 23 ساڵ دابەزیوە. بۆیە کافرەکان قیاسیان دەکرد لەسەر ئەهلی کتابیش و کافرەکانش لەسەر تەورات و ئینجیل، یعنی ئەو تێبینیان هەبوو کە لە سوڕەی قورآن خوای گەورە دەفەرمێ وقال الذين كفروا لولا نزل عليه القرآن جملة واحدة. باسە ئەگەر پێغەمبەری خوایە بۆ وەکو تەورات و ئینجیل یەک پارچە نەهاتۆتە خوارەوە؟ بەڵام خوای گەورە هۆکار و علەکەی باس دەکات دەفەرمێ كذلك لنثبت به فؤادك ورتلناه ترتيلا، بۆی ئەی محمد صلی الله علیه وسلم دڵت تێدا جێگیر بکەین و تۆش خوێندوتمانەوە بەسەر تۆ. جا ئەوەی سوڕەی فورقان بەڕێزانە ئەو ئاەتێک کە لە سوڕەی فورقان بوو تازە خوێندمانەوە کە جملة واحدة تشير إلى أن الكتب السابقة، ئەوە بەڵگەیە لەسەر ئەوەی تەورات، ئینجیل، کتوبەکانی تر جملة واحدة بە یەک پارچە یەک ڕوزمە هاتوونەتە خوارێ. ئەوە قورئانە لەگەڵمان جیاوازە، قورئان هاتووەتە خوارێ متفرقا بە 23 ساڵ دابەزیوە هەروەکو مەعلوم و ئاشکرایە. إضافة إلى أنه نزل جملة واحدة، بەڵام لە لای پەروەردگار کە هاتووەتە ئاسمانی دنیا ئەوە بە جوملەیەک دابەزیوە، هەروەکو لەو فەرموودەی کە عەبدوڵڵای کوڕی عەباس ڕەزا و ڕەحمەتی خوای لێ بی بۆ ئێمەی باس کردووە. کەواتە ئێستا ئەگەر بێین سەیری کەین دەتوانین بلێن دوو جۆر هاتنە خوارەوە هەیە، تەنزیلان هەیە، دوو جۆر دابەزین هەیە. جار جۆرێکیان پێی دەگوترێت جومەلی، یەک پارچەیی، یەکیان پێی دەگوترێت نزول مفرقە، پارچە پارچەیی. یانی یەک جار بە کاملەن دابەزی ئەوی دیکە بە پارچە پارچەیی. ئەوەی کە لەوحی مەحفوظە بۆ ئاسمانی دونیا دەتوانین بلێین هاتووە بە یەک پارچە جملە واحدە کە نزولی جومەلی پێ دەگوترێ، ئەوی دیکەیان لە ئاسمانی دونا بۆ محمد صلی اللە علیە وسلم بە ماوەی 23 ساڵ بە مفرقی هاتووە کە دێین باسیان دەکەین. یەکەمیان النزول الجملی، ئەو تەفسیری عەبدوڵای کوڕی عەباس لە بۆ انا انزلناه فی لیلە القدر کرد لە سوڕەی قەدرا. لەو ئەثەرەی کە تازە خیندمانەوە، دیارە قورئان هاتۆتە ئاسمانی دونیا جملە واحدە، بە یەک پارچە، لە شەوی قەدرا. بەڵام ئایا عەبدوڵای کوڕی عەباس دەتوانی لە ئەمرێکی، لە کارێکی غەیبی قسە بکا؟ دەرێ وهو خبر غیبی صحیح عن ابن عباس، و ئەو خەبەرە صحیحە بە سەنەدێکی صحیح لێی نەقل کراوە. ئایا دەکرێ ئەوە ڕەئی خۆی بی؟ نەخێر، لا یقال بالرأی. عەبدوڵای کوڕی عەباس ناتوانێت لە غەیبیات بەخۆی قسەی بکاتن ولا يدرك إلا بالخبر، ئەو جۆرە هەواڵانە بە کەس ناگا مەگەر بە بە خەبەری پێغەمبەر صلی الله علیه وسلم بە حەدیث نەبێتن. ئایا ئەوە چ حکمێک وەردەگرێت؟ دیارە لە زانستی حەدیثە ئەگەر سەحابەی بەڕێز لە ئەسباب النزول لە هەندێک غەیبیات لە ئوموری مستقبل قسەیان کرد ئەوانە حکمی مەرفوع وەردەگرن بۆ دەفرن فله حکم الرفع إلى النبي صلى الله عليه وسلم. ئایا هیچ صحابەی بەڕێز مخالفی ئەم ڕەئی قسەیان هەیە؟ نەخێر. وليس له مخالف من الصحابة. ئایا دەکرێت عەبدوڵای کوڕی عەباس لە ئیسرائیلیات وەریگربی؟ نەخێر. هەموو بڵێن علەمای جەرح و تعدیلە کەوا هەرچەندە بۆیان نییە صحابەی جەرح و تعدیل قسەی لەسەر بکەن هەمیان عدولن، بەڵام ئەوەی کەوا باس دەکرێت عەبدوڵای کوڕی عەباس ڕزا و ڕەحمەتی خوای لێ بێ قەت بەوە بەناوبانگ نەبووە خەبەری ئیسرائیلات نەقل بکاتن. بۆیە دەفەرمێ ولا يحتمل أن يكون من مرويات بني إسرائيل، و ئەو خەبەرە لأنه خبر إسلامي، خەبەری ئیسلامی چیە؟ یعنی پەیوەندارە بەو ئومەتە، پەیوەندار نیە بە ئومەتەکانی پێشی خۆی. لذا فإنه يقبل، ئەو جۆرە خەبەرە وەردەگیرێ و يحتج به، دەکرێ بە بەڵگەش. ئەو جۆرە دابەزینە هاتۆتە ئاسمانی دونیا، بەڵام شێوازی هاتنە خوارەوەی دەفەرمێ ليس فيه أحكام، هیچ ئەحکامێکی لێ وەرناگیرێ. أو أثر يتعلق بأهل الأرض، هیچ شتێک نییە پەیوەندار نییە بە ئەهلی ئەرض بۆی بەشەرەکان کە لەسەر زەوینە. ولا ينبغي السؤال عن كيفيته وأحواله، ناشکرێ ئێمە پرسیار لە چۆنیەتی دابەزینەکە و لە حالەکانی بکەن، لەبەرچی؟ لأنه من الغيبيات، ئەو غەیبیاتە والمتشابه الكلية. الذي لا يعلمه إلا الله، خوای پەروەردگار نەبی کەس نازانێتن. بەڵام دەکرێ پرسیار بکەین بەڵێ يمكن القول أن الحكمة من هذا النزول، حیکمەت لە دابەزینی یەک پارچەی بۆ ئاسمانی دونیا پێی دەگوترێ هو بيان شرف هذه الأمة، خودای پەروەردگار ڕێزی لەو ئوممەتەی ناوە کە ئوممەی ئیسلامیە و فەضلی زیاتر کردن بەسەر ئوممەتەکانی تر بەهۆی چێ؟ بنزول قرآن بهذه الصفة، هاتنە خوارەوەی قورئان بەم سیفەتەی کە باسمان کرد و ئیضافەتەن لە بۆ ئەوەش کە بە متفرقی بە ماوەی 23 ساڵ دابەزیوە ئەوە هەمووی بۆ ئەو فەرمانە و ئەو شتانەی کەوا لە ناویدایە بۆ ئەهلی بۆ ئەنی ئەهلی سەماوات و دواتریش بۆ ئەهلی سەر زەوی کە بۆ پێغەمبەر صلی اللە علیه وسلم دابەزیوە. کەواتە یەکەم جۆر دابەزین نزولێکی جومەلیە لە لای پەروەردگار بۆ ئاسمانی دنیا. دووەمیان بەڕێزان النزول المفرق، دابەزینی پارچە پارچەیی. ئەوە کەی دەست پێ دەکاتن؟ بدأ نزول القرآن على النبي صلى الله عليه وسلم لە غاری حرا، في غار حرا، هەروەکو باس دەکەین پێغەمبەر صلی الله علیه وسلم لە تەمەنی چەند بووە؟ وهو في الأربعين، 40 ساڵ بووە لە تەمەنە. ئەو نزولە چۆن چۆنیەتی دابەزینەکەی؟ تتابع نزوله مفرقا على مدار 23 سنة، بە 23 ساڵ دابەزیوە لە سەردەمی بعثەتی، یعنی سەرەتای بوون بە پێغەمبەرایەتی تاوەکو وەفاتی کرد لە تەمەنی 63 ساڵیدا صلی الله عليه وسلم. ئەو کەفیەتەی کەوا باسمان کرد کە قورآن لە کتابەکانی تر جیاواز بوو، هەموو ینی لە قورآن لە سوڕەی فرقان خوای گەورە کە باس دەکات ئەو مشریکەکان و ئەوانش دەیان کرد بە گلەی بۆ قورآن بە پار ینی بە یەک جار دا نەبەزیوە. حیکمەت چییە کە قورآن بە 23 ساڵ دابەزیوە بەڕێزان؟ نزوله مفرقا دەفەرمێ لا شك أن لنزول القرآن على هذه الصفة التي لم تعهد في الكتب السابقة حكما حکما عظیمە، ئەوەی کە لە کوتوبی سەماوی کە بە یەک پارچە دابەزیوە، ئەوەی کە لە قورئانا هەیە لەوان نییە. ئەو فائیدەی کەوا بۆ ئەو 23 ساڵە کە بۆ قورئان دابەزین بەم بەم شێوازە هەیە ئەوانت کە نیتیان لەوانە چیە؟ یەکەم شت تثبیت فؤاد النبی، جێگیرکردنی دڵی پێغەمبەر صلی الله علیه وسلم. بەهۆی چی؟ بسبب ما یلاقیه من عنت المشرکین، بەهۆی ئەوەی کەوا ئەو موشریکانە بە بەردەوامی پێغەمبەر صلی اللە علیه و سلم یان ئەزیەت دەدا. قورئان ئەگەر یەک جوملە بهاتبا یانی یەک جار دڵنەوایی پێغەمبەر صلی اللە علیه و سلم دەدراوە. ئێ باشە خۆ یەک جار موشریکەکان ئەزیەتی پێغەمبەریان نەداوە؟ نەخێر بە درێژایی 23 ساڵ ئەوانە هەوڵیان داوە ئەزیەتی بدەن. جا ئەگەر یەک جار دابەزیبا یەک جار دڵنەوایی تێدا بوو. ئەدی ئەگەر 23 ساڵ بیتن ئەوە هەموو جار کاتێک کە ئەزیەت دەدرا پەروەردگار کە قورئانی دادەبەزاند دڵنەوایی بوو بۆ محمد صلی اللە علیه وسلم بۆیە دەفەرمێ فینزل القرآن علیه لیهبه الطمأنینە والثبات والثبات دڵنەوایی و جێگیری بۆ محمد بێ صلی اللە علیه وسلم هەروەکو لە سوڕەی فرقان لە ئایەتی 32 کە دەفەرمێ كذلك لنثبت به فؤادك. دووەم شت لە حیکمەتی دابەزینی قورئان بە پارچە پارچەیی، تيسور تيسير حفظه وفهمه والعمل به على الصحابة، ئاسانی لەبەرکردن و تێگەیشتن و ئاسانی کارپێکردن بۆ سەحابەی بەڕێز ڕەزا و ڕەحمەتی خۆیان لێبیتن و بۆ جێگیربوونی دڵیشیان. بەڕێزان ئەگەر بە یەک جوملە هەر هەموو دابەزیبایە زۆر زەحمەت بۆوان، لەبەرئەوەیان ئوممەتێکی ئوممی بوون، نەخوێندەوار بوون. تۆ بە سەرەتا ئەو هەموو ئەوامیرە بە یەک جار دابەزی، ئەو هەموو نەواهیە بە یەک جار دابەزی زۆر زەحمەتە بۆیان، بەڵام کە بە 23 ساڵ دادەبەزی ئەوە دەبۆ هۆی یەک لە مەسەلەی حفظ بە ئاسانی حفظیان کرد، بۆ مەسەلەی تێگەیشتن بە ئاسانی تێدەگەیشتن و کارپێکردن بەو شێوازە کاریان پێدەکرد، لەبەر ئەوەی سەحابە ئومەیەکی ئومی بوون، زۆرینەیان قیرائەیان نەبوو و نەشیان دەتوانی بنووسین، زۆرینەیان، بەڵام هەش بوو تێشیان تێدا بوو خوێندەوار بی. سێیەم حیکمەت لە دابەزینی قورئان بە پارچە پارچەیی، مواکبة الحوادث والمسائل التي تقع في عصر النبوة، یعنی هاوچاپ بوون لەگەڵ بوونی ڕووداوەکان و ئەو مەسئلانەی کە لە سەردەمی پێغەمبەرە صلی الله علیه وسلم ڕووی دەدا، وەکو چی؟ یەک لەوانە دەفەرمێ حيث ينزل الوحي بشأنها جوابا للسؤال، پرسیاریان دەکرد، هەندێک پرسیار پرسیاری شەرعین، پێغەمبەر صلی الله علیه وسلم بەهۆی وەحی بۆی دادەبەز وەڵامی دەدانەوە، هەروەکو ويسألونك ويسألونك ئەوە لە قورئان لە چەندان شوێن هاتووە. یان علاجا للإشكال، دەبینی مشکلەیەکیان دەهاتە پێش قورئان دادەبەزی و دەبۆ چارەسەر. یان إرشادا لصواب وكمال، شتێک ڕووی دەدا بەڵام سەوابەکەی دیار نەبوو، قورئان دەهاتە خوارێ لایەنی سەوابەکە و دروستیەکەی بۆ ڕوون دەکردنەوە. أو توضيحا لقضية، ڕووداوێک ڕووی دەدا ڕوونی دەکردەوە بۆی ئاشکرا دەکەن، أو ردا لشبهة، یان شوبهەیەک هەبوو ئەو قورئانەکە دادەبەزوو وڵامی دەدا و ئەو شوبهەیەی نەدەهێشت. جا ئەو ڕووداوە ئەو مەسەلانە کە لە ئەسبابی نزولە زیاتر گرنگی پێ دەدرێتن. ئەو شتە پرسیارێک کرایە وەڵام هاتۆتە خوارێ شتێک ڕوویدا دەبینی ئاەتی بۆ دابەزیوە و بتوانێت ئەو مەسالانە هەمووی ڕێک بێخیتن. بەڕێزان چارەمیان لە حیکمەتی دابەزینی قورئان متفرقی پارچە بە پارچەی پێی دەگوترێت التدرج في التشريع وبيان الأحكام والحدود. یعنی تدرج کردن یعنی پایە پایەکردن لە تەشریع دابەزینی ئەحکامەکان و حکومەکان چۆن ڕوون کات و حدودەکان چۆن دیار بکرێتن. ئەوەش دیارە یعنی هەندێک بابەتمان ئێستا لەوانە مەسلەی خەمڕ بە چەند قۆناغدا تێپەڕیوە زانیان دەفرن بە سێ قۆناغ. هەنی خەمر حەرام کراوە لە سەرەتا يسألونك عن الخمر قل فيهما إثم كبير ومنافع للناس ئەوە دیارە قۆناغی دوم لا تقربوا الصلاة وأنتم سكارى قۆناغی سێمیشیان فاجتنبوه لێی بەدوور کەونەوە ئەو قۆناغ بەندیە بۆ سەحابە بەڕێزەکان زۆر زۆر گرینگ بوو دەیتوانی یعنی بە یەک جار ئەگەر ئەو شتە واز لێ بینن زۆر زەحمەت بوویان بەڵام کاتێک کە بە قۆناغ قۆناغ بەندی بەسەریاندا دەهات بۆوان تەتبیق کردنی ئەو تەشریعە یان حوکمەکان زۆر بۆوان ئاسانتر بەڵام ئەگەر جوملەتەن واحیدە با زۆر قورس دەبوو لەسەریان لە مەسەلەی فەرائیضە لە مەسەلەی نەواهیە. ئەمە بابزانین تا پێشی هیجرەتی محمد صلی الله علیه وسلم گە سەحابە بەڕێزەکان بۆ شاری مەدینە نوێژ سەرەتا دوو نوێژدا یەکی بەیانیان وێکی ئێواران بوو. بەڵام لە پێشی هیجرەتە تقریبا هەندێک دەفەرمونون بە 13 مانگ هەندێک دەڵێن کەمتر زیاتر ئینجا نوێژ بۆ پێنج نوێژی ئەوەی کە ئێستا ئێمە دەیکەین. بۆیە ئەو موددە بۆوان ئاسانتر بوو دواتر لێ ڕاهاتن خۆشتر دەبوو تاوەکو فەڕائیزی تر بۆیان بێ ئەوانیش وەری بگرن و جێ بەجێی بکەن. عائیشەی دایکی مادان ڕەزای خوای لێ دەفەرمێ انما نزل اول ما نزل منه یەکەم شت کە دابەزی لە قورئان سورة من المفصل لە سورەتێک بوو لە مفصل قورئان بەخۆی دەبێتە طوال و مثانی و مفصل طوال سوڕەتە درێژەکانە هەندێک دەرێن تاوەکو سوڕی ئەنفال هەندێک دەرێن تاوەکو سوڕی یونسە مفصل لەوێ لە مەثانی لەوێ ڕا دەست پێ دەکا هەتا حجورات ئەی هەندێک دەرێن تا سوڕی قافە و لەوێش تا کۆتایەکە پێ دەگوترێ سوڕی مفصلەکانی پێ دەگوترێتن. دەفەرمێ سوڕەتێک دابەزی لە مفصلە باسی لە جەنە و نار دەکرد باسی لە بەهشت و دۆزەخ دەکرد حتى إذا ثاب الناس إلى الإسلام نزل الحلال سەرەتا باسی ئاگری بەهشت جەهەنەم دەکا وەکو تەرغیبێک و وەکو تەرهیبێک ئاگادارکردنەوەیان و تەرغی یعنی تەرغیبیشی دا بۆ مەسەلەی بەهشت ئینجا دواتر کە خەڵکەکە جێگیر بوو دا ڕویان گەڕانەوە بۆ ئیسلام دەفەرمێ نزل الحلال والحرام ئینجا دواتر ئەحکام یعنی سەرەتا تەرغیب و تەرهیب بووە دواتر چیە حلال و حرام ئەحکام سەریان دادابەزیوە بۆیە دەفەرمێ ڕەزای خوای لەسەر بێ ولو نزل اول شيء لا تشربوا الخمر ئەگەر لەسەر تا بیگوت با عەرەق مەخۆنەوە عەرەق خواردن وەکو وەکو تەبیعیەک یعنی هەموو کەس لە ماڵ عەرەقی دانابوو وەکو خواردن دەخورا وەکو ئاو دەخوراوە لقالوا لا ندع الخمر ابدا ئەگەر لە سەرتاوە دابەزیبا قەت دەیانگوت ئەمە واز لە خەمر ناهێنین، ولو نزل لا تزنوا ئەگەر بیگوتبا زینا مەکەن لقالوا لا ندع الزنا ابدا قەت واز ناهێنین، بەڵام بە قۆناغ بەندیەکە وای لێکرد کەوا بۆوان ئاسانتر بی و بتوانن ئەو ئەحکامەکان وەگرن و بەسەریدا تەتبیقی بکەن. با بزانین مقدار النازل من القرآن فی كل مرة هەر جار کە قورئان دادەبەزی ئەندازەی دابەزینەکە چەند بە بەڕێزان دیارە ئەو مقدارە جیاوازە لە مابەینی زۆری و کەمی هیچ هیچ ئەثەرمان هەیە بەڵێ عەبدوڵای کوڕی عەباس ڕەزای خوای لێبێ دەفەرمێ أنزل القرآن إلى سماء الدنيا جملة واحدة ئەوە دیارە بە یەک پارچە هاتووتە ئاسمانی دنیا ثم أنزل إلى الأرض نجوما يعني قسطا قسطا يعني پارچە پارچەی دواتر لە ئاسمانی دنیا بۆ سەر زەوی بە پارچە پارچەی لە خلالی 23 ساڵ دەفەرمێ ثلاث آیات سێ ئایەت خمس آیات پێنج ئایەت أقل وأكثر کەمتر زیاتر. بۆیە کە دەفەرمێ فلا أقسم بمواقع النجوم مواقع النجوم النجوم یعنی ئەو ئەقساتانەیە ئەو پارچانەیە کەوا قورئانی پێیدا دابەزیوە. بۆیە ئەو ئەو ئەثەری عەبدوڵای کوڕی عەباسمان بۆ دەکاتەوە یعنی ئەندازەی دابەزینەکان سێ ئایەت پێنج ئایەت زیاتر کەمتر بەو شێوازە بووە. ئیمامی سیوتی ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ دەفەرمێ ئەوەی کە حەدیسەکانی سەبارەت بەو بابەت حەدیثی صحیحن تێیدا استقراء کرا هەمووی کۆ کراوەتەوە حکمی لیان لێ وەرگرتووە دەفەرمێ أن القرآن كان ينزل یان ينزل بحسب الحاجة بە پێی پێداویستی حاجە ینی پێویستی دادەبەزی خمس آيات وعشرا پێنج ئايات 10 ئايات وأكثر وأقل کەمتر زیاتر. وقد صح نزول العشر آیات فی قصە الافک جملە، ئەو دە ئایەتەی لە چیڕۆکی ئیفک کاتێک کە بوختان کرا بە دایکی ئیماندارن. عائشە ڕەزا و ڕەحمەتی خوای لێبی 10 ئاەت لەگەڵ یەک دابەزی و هەروەها بە صحیحیش دابەزیوە وصح نزول عشر آيات لە هەروە لە سوڕەی بدایەتی ئەول مؤمنین کە جملة لەوێش بە صحیح هاتووە 10 ئاەت دابەزیوە وصح نزول غير أولي الضرر وحده بەڵام غير أولي الضرر بە تەنیا دابەزیوە بە تەنیا یعنی کەمتر لە ئایەتێک. كما صح نزول بعض السور كاملة و ئەوەشمان هەیە هەندێک سوڕەت هەیە بە کامل دابەزیوە لەوانە سوڕەی الفاتحە والمعوذتين هەردووکیان سوڕەی الكوثر وأغلب السور نزول نزل مفرقا زۆربەی سوڕەتەکان بە متفرق یعنی بە یەک جاردا نەبەزیوە. سەبارەت بەو جۆرە دابەزینەی کە دابەزیوە لە مەداری برێن 23 ساڵ دابەزیوە و خلافیش بۆ نمونە هەیە لە نێوان ئایا زەمەنەکان و شوێنەکان کەوا دواتر کە دێنە سەر مەسەلەی مەکی و مەدەنی یان ئەوەل نەزەلە یان ئاخیر مازن نەزەلە ئەوە ئیشاڵا باسیان دەکەین و بۆیە ئەوە ئەوەشمان تەواو کرد الحمدلله گەیشتینە سێیەمیان اول ما نزل من القرآن وآخره یەکەم شت کە لە قورئان دابەزی یەکەم ئایەت و ئاخر ئایەت کە دابەزی چی بوو اول ما نزل من القرآن بەڕێزان ئەوە دیارە علی الاطلاق پێنج ئایەتەکەی سوڕەی عەلەقە کە لە غاری حیڕا و سەر پێغەمبەر صلی الله علیه وسلم هاتە خوارێ ئەوەش بە ثابت بە بە بەڵگەیەکی صحیح صریح لە دایکمان عایشە ڕەزا و ڕەحمەتی خوای لێبی کە دەفەرمێ كان أول ما بدأ به رسول الله صلى الله عليه وسلم الرؤيا الصادقة في النوم یەکەم شت کە وەکو وەحیەک بۆ لای پێغەمبەر صلی الله علیه وسلم هات بێتن خەون بووە رؤيا صادقە بووە. فكان لا يرى الرؤيا إلا جاءت مثل فلق الصبح. دەفەرموێ هەر خەونێک بیدیت با پێغەمبەر صلی الله علیه وسلم چۆن بەیانی خۆر هەڵدەهات ئەوها دەهاتە دی. حتى حبب إليه الخلاء. یعنی تاوەکو حەزی دەکرد تەنهایی بی بە تەنیا بژیتن. فكان يلحق بغار حراء دەچوو ئەشکەوتی حێڕا لەوێ دەماوە. فيتحنث فيه یعنی تعبد عیبادەتی بۆ خۆی لەوێ دەکرد. الليالي ذوات عدد چەندان شەو برێن لەوێ دەماوە قبل أن يرجع إلى أهله بەر لەوەی کە بگرێتەوە بۆ لای خێزانەکەی ويتزود لذلك خواردنی لەگەڵ خۆی دەبرد و ماوە ماوە لەوێ دەماوە. ثم يرجع إلى خديجة چونکە ئەو کاتی تەنها یەک خێزانی هەبوو خەدیجەی دایکی ئیماندار ڕزای خوای لێبی دەگەڕاوە لای ئەو فيتوزد لمثلها فيتزود لمثلها خواردنی دەبرد و لەوێ ئەو مدەیە دەماوە. دەرم حتى فجئه الحق تاوەکو یعنی لەناکاو کە وەحی بۆ هات وهو في غار حراء لە ئەشکەوتی حیرا بوو فجاءه الملك ملائکەتێکی بۆ هات فقال اقرأ پێی فەرموو بخوێن ئەی محمد فقال رسول الله صلى الله عليه وسلم ما أنا بقارئ من خوێندەوار نیم قال فأخذني فغطني حتى بلغ مني الجهد دەفەرمێ منی گرت تون ئەوها لە باوەش تون منی گوشی تاکو تاقەتی لێ بڕیم. ثم أرسلني پاشە منی بەردا فقال اقرأ فەرمووی بخوێنە. قلت ما أنا بقارئ من خوێندەواریم نییە. فأخذني فغطني الثانية حتى بلغ مني الجهد منی تون گرت و تاوەکو تاقەتی لێ بڕیوم. ئینجا ثم أرسلني منی بەردا فقال اقرأ فەرمووی بخوێنەوە. قلت ما أنا بقارئ من خوێندەواریم نییە فأخذني سێیەم جاریش فغطني الثالثة حتى بلغ مني الجهد قوتی لێ بریم ثم أرسلني پاشان منی بەردا فقال اقرأ باسم ربك الذي خلق خلق الإنسان من علق اقرأ وربك الأكرم الذي علم بالقلم علم الإنسان ما لم يعلم. ئەو پێنج ئایەتە ئەوە بە کۆدەنگی زانایان کە سەرەتای دابەزینی قورئانە. ئینجا پێغەمبەر صلی اللە علیە وسلم گەڕاوە زۆر دەترسا کاتێک کە چۆ بۆ لای دایکمان خەدیجە ڕەزا و ڕەحمەتی خوای لێ فەرمی زەممیلونی زەممیلونی دامپۆشین دامپۆشین ئینجا ئەویش دایپۆشی دوایی ترسەکەی نەما و دواتر ئەو چیرۆکەی کە دێتە بە دوای دادێکە خەجێ دایکمان دەباتە لای وەڕقەی کوڕی نەوفەل ئینجا قسەکە لەوێ دەگێڕتەوە ئینجا پێی دەڵێ کەوا تو پێغەمبەری ئاخیر زەمانی. ئەوە بە ئیتڵاقی بە کۆدەنگی زانایان کەوا یەک پێنج ئایەتە سەرەتایە کە دابەزیوە. ئەدی آخر ما نزل من القرآن ئەدی آخر ئایەت کە دابەزیوە لە قورئان چیە بەڕێزان؟ دەفەرمی استقر الامر بالاتفاق ئەوە دیارە بە ئیتفاق ئەوە پێنج ئایەتەکە یەکەم لە سوڕەی عەلەق ئەوە ئیتفاقە ئەوەی دابەزین یەکەم سەرەتا بەڵام لە کۆتایەکەی خیلاف هەیە. ئایا ئاخیر ئایەت کە دابەزیە چیە؟ قیلمان هەیە دەفەرمێ أن آخرها نزولا هي آية الربا التي في سورة البقرة آية 278 يا أيها الذين آمنوا اتقوا الله وذروا ما بقي من الربا إن كنتم مؤمنين. ئەو ڕیوایەتە دیارە لە عەبدوڵای کوڕی عەباس ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ نەقل کراوە. ئەوە کەواتە قیلێک. دەڵێ ئاخیر ئایەت چیە؟ ئایەتی ڕیبایە. قیلشکەمان هەیە دەفەرمێ آیة الکلالەیە ئەوەی کە لە کۆتایی سوڕەی نیسا ئایەتی 176 ئەوە ئایەتەکە لە دەفەرمێ یستفتونک قل الله یفتیکم فی الکلالة. ئەو ڕیوایەتەش لە چێ نەقل کراوە؟ لە بەڕای کوڕی عازەب ڕەزا و ڕەحمەتی خوای لێ بیتن کە فەرموویەتی آخر سورة نزلت براءة و آخر آیة نزلت الکلالە. آخر سورة سورة وەکو سورەت سورەتی تەوبەیە، بەڵام وەکو ئایەت آخر ئایەت ئایەتی کەلالەیە لە کۆتایی سورەی النساء. بەڵام والذی علیه کثیر من العلم ئەوەی کە زۆرەی زانایانی لەسەرە ئاخر ئایەت کە دابەزیبی بە موتڵەقی ئەو ئایەتەی 281 لە سوڕەی بەقەرە، ئەو ڕیوایەتەش کە لە چێ لە عەبدوڵڵای کوڕی عەباس نەقل کراوە کە فەرموویتی ئەو ئایەتەیە کە دەفەرمێ واتقوا یوما ترجعون فیه الی اللە ثم توفی کل نفس ما کسبت وهم لا یظلمون. کەواتە زۆرینەی زانایان دەفەرموون ئاخیر ئایەت ئەم ئایەتە، بەڵام ئیتفاق ئیتفاقی لەسەر نیە بەڕێزان. بەس ئایا ئەو ئایەتە دەگەر ئایەتەکانی ڕیبا لە 276 تاوەکو 280 هیچ خلافێک هەیە چونکە پەیوەندارە بەیەکەوە. ظاهر ئەوەیە خلاف لە نێوان ئەو قەولە و قەولی یەکەم نییە، لەبەر ئەوە ئەو ئایەتەی کە 281 ئەوەش عەتفە لەسەروان کۆتایی ئەوانە چونکە 281 بۆیە دەتوانین بڵێین ئەوە تەواوکەری ئەو ئایەتانەیە. بەڵام ئەوانەی کە دەرێن ئەو قەولەی کە دەرێ آیة الکلالة بەڵام ئەوە دەفەرموون فیحمل على أن المراد آخر آیة نزل في المواريث آخر ئایەت کە لە میراث دابەزیبی چیە؟ دەڵێن ئایەتی کەلالەیە. کەواتە ئێستا دەتوانین بڵێن ئاخر سوڕەت دەرێن سوڕەی تەوبەیە. ئاخر ئایەت بە مطلقی دەرێن واتقوا یوما ترجعون فیه الی الله کە لە سوڕەی بەقەرە. ئەدی ئاخر ئایەت لە مەسەلەی میراث دەرێن ئەوە ئایەتی کەلالەیە. بۆیە زانایان بەو شێوازە تەوجیهی ئەو قەولانەیان کردووە. هەروەها ئیختلاف لە هەیە ئاخیر سوڕەت کە دابەزی بزن قیلمان هەیە دەرێ سوڕەی تەوبەیە هەروەکو لەو حەدیثەی بەڕا تازە باسمان کرد، بەڵام ڕەئی ڕاجح والله اعلم کە ئیمامی موسلیم لە عوبەیدوڵڵای کوڕی عەبدوڵڵای کوڕی عوتبە نەقل دەکا کە فەرموویتی قال لی ابن عباس عەبدوڵڵای کوڕی عەباس پێی فەرمووە تعلم آخر سورة نزل من القرآن نزلت جمیعا دەزانی کامە سوڕەت دابەزیوە لە قورئان کە بە کولەن یعنی جمیعا بە هەر هەمووی دابەزیبی؟ قلت نعم فەرمووی بەڵێ اذا جاء نصر الله والفتح سوڕەی النصر قال صدقت عبدالله کوڕی عباس پێی فەرمووی ڕاست دەکەی. بۆیە دەفەرمێ ففیه تصریح بأن المراد آخر سورة کاملة نزلت آخر سورەت کە بە کاملی دابەزیبیتن کەوا چیە ئەوە؟ سوڕەی چیە؟ سوڕەی النصر بخلاف سورة التوبة بخلاف سورەی توبە التي فيها آيات كثيرة نزلت قبل عام وفاة الرسول صلى الله عليه وسلم والله أعلم. چونکە خلاف لەوە هەیە هەندێک ئایەت هەیە کە لە پێش یعنی ئەو ساڵێک کە پێغەمبەر صلی الله وفات بکات لە سوڕەی تەوبە دابەزیوە، کەواتە سوڕەی تەوبە خلافی لەسەرە، بەڵام والله أعلم سوڕەی النصر بە کاملی دەتوانین بێن ئاخر سوڕەتە کە دابەزیبیتێن. وەکو ئایەتیش ئاخیر ئایەت ئەو ئایەتەی 281 ە لە سوڕەی البقرە. چوارەمیان المکی والمدنی ان شاء الله دەمینێ بۆ دەرسی داهاتوو وصلی الله علی سیدنا محمد وعلى آله وصحبه وسلم.